پێم باشە بە بیر خۆمانی بێنینەوە کە ئیش و کار و کار و کەسابەت کە باسی دەکەین هەموومان وێنەی پیاوێکمان دێتە بەرچاو کە هەر یەکێک لە ئێمە پیاوی ماڵین سوپاس بۆ خوای گەورە خوای گەورە ئەمانەتی ماڵ و منداڵی پێ بەخشیوین کار و کەسابەت دەکەین و بژێوی دابین دەکەین زۆرێک لە خوشکانیش هەوڵ دەدەن بەڵام مەبەستم لەو خوشکانەیە کە لە ماڵیشدان زۆر جار خەڵک وا دەزانێت ئەو ئافرەتەی کە لە ماڵەوەیە دەوام و دائیرەی نییە، معاشی نییە، مووچەی لە حکومەتا نییە، بن دیواری خانەنشینی نایاسایی بۆ نەکراوە بەهۆی مێردە قۆڵبڕ و دز و جەردەکە و گەندەڵەکەیەوە، وازانن ئەو ژنانەی کە لە ماڵەوەن ئیش ناکەن. بەڵام وەڵڵاهی ئیشی ئەوان زۆر قورسە، هەر بە گەسکی کارەباییەکە سەیری کە. هەر خۆت وەرە جارێک گەسک بدە ئەنجا ئەزانی ئەو چی کردووە. پیاوێکی بەڕێز دەڵێ هەموو جار بە خێزانم کە دەچوومەوانە دەیگو بۆ خوا زۆر ماندووم دافل جا چیت کردووە کە سەیری ئیشی خۆمم دەکرد لە دەرەوە من زۆر ماندوو بووم لە پیشەکەمدا وەم دەزانی ئەو هەر هیچ ناکا ڕۆژێکیان ئێوارە کە چوومەوە ماڵەوە سیر دەکەم ماڵ پەرش و بڵاوە ئەڵێی مەدانی جەنگە جلی مناڵ لەوێ کەوتووە کە ڕۆیشتووە بۆ مەکتەب هیچ کۆ نەکراوەتەوە، نوێنی نووستن هەڵنەگیراوە، حەوشە نەشۆراوە هەر لە دەرەوە پیسە، ماڵ گەسک نەدراوە، سەر مەخسەلی قاپشتنەکە پڕ پڕ بووە لە قاپ و مەنجەڵی پیس، بۆنی خواردن و چێژ نایە و هیچ ئامادە نەکراوە سفرە ڕانەخراوە. دڵم تەزی، وتم دیارە کارەساتێک ڕوویداوە. هاوارم کرد، خۆشەویستم، هاوسەری بەڕێزم، ژنەکەم، چی ڕوویداوە؟ ژنەکەش وەڵا قەن بەدیا قەنەف لەسەر قەنەفەیەک ئانیشکی لێ دادابوو کۆنتڕۆڵ بەدەستەوە سەیری تەلەڤیزیۆن دەکا وتی وەڵا پیاوە خۆشەویستەکەم هیچ ڕووی نەداوە هەر هیچ ڕووی نەداوە ژیان هەر وەکو ڕۆژان ئاساییە وتم ئەی بۆ ئەم ماڵە وایە ئێ تۆ وتی هەموو ڕۆژێ من دەڵێم بەخوا ماندووم ئەڵێ جا چیت کردووە هەر ئەوەی کە بەلای تۆوە هیچ نییە بەس ئەوانەی ڕۆژانم نەکردووە هیچم نەکردووە دەی بزانە ئەم ماڵە چی لێ هاتووە ئەڵێ وتم تەوبە بە بەخوا جارێش کە وانەڵم ئیشی دە پیاوت کردووە لەم ماڵەدا ئەمجا هەستم پێکرد وە دەبێ ئیشی ئەوانیش بە کەسابەتێکی گەورە وەرگیرێ ئیشی ئەوانیش جێگەی دەست خۆشیە کە ئێوارە چویتەوە وانەزانی هەر تۆ لە دەرەوە سەرما و گەرما لێی دای و ماندوو بووی یەک ڕۆژ ئیشەکانی ناو ماڵی نەکا بزانە ماڵەکە چۆن دەشێوێ ئەوانیش پاداشتی گەورەیان لای خۆی پەروەردگار هەیە لەسەر هەر پارۆنانێک کە بۆ ماڵ و منداڵەکەی و بۆ مێردەکەی ئامادە دەکا بۆ میوانەکەی ئامادە دەکا.